بدی دەکرێت. حەسیب حارس کە ناڵی ئاسمانی کەرکووک. ئاسەمان من بەندامی مەکتەبی سیاسی و لێپرسراوی مەڵبەندی دوێ ڕێخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان و وەفدێکی هاوڕێی سەردانی گوندی پەنجا عەلی کردو لەلایەن دانیشتوانی گوندەکەوە بە گەرمی پێشوازی کران. پاشان لێپرسراوی مەڵبەند لەگەڵ جەماوەری گوندەکە کۆبووەوە و لەوتەیەکدا ڕوونی کردەوە حکومەتە یەک لە دوای یەکەکانی عێراق بەردەوام لە هەوڵی تاعریبکردن و ڕاگواستنی دانیشتوانی کەرکووکدا بوون. بەتایبەتیش ڕژێمی لە ناوچووی بەعس کە هەموو توانەکانی خستبووە کار و درێغی نەدەکرد لە داگیر کردنی ماڵ و مڵکی هاوڵاتیان و زیندانی کردنی ڕۆڵەکانمان و ئەنفال کردنی کەس و کارمان و شاری کەرکووک پشتی شێری لەو نەهامەتیانە بەرکەوتووە. ڕوونشی کردەوە ئێستا لە سایەی شۆڕشی نوێی گەلەکەمان و خوێنی شەهیدانەوە خۆمان بە خاوەنی کەرکووک کەزانین و بەڵێن ئەدەین لە ڕێگەی ئیدارەی پارێزگاوە کەمو کوڕەکانتان چارەسەر بکەین و پرۆژەی خزمەتگوزاری جێبەجێ بکەین. دواتر دانیشتوانی گوندی پەنجا عەلی سوپاسی لێپرسراوی مەڵبەندیان کرد لەو بەسەرکردنەوەیە و چارەسەرکردنی ئەو کێشە کۆمەڵایەتیەی لە گوندەکەدا هەبوو کە بە هیممەتی لێپرسراوی مەڵبەند چارەسەر کرا. دواتر چەندین داواکاریان خستە بەردەم لێپرسراوی مەڵبەند و ئەویش بە پێی ڕاگەیاندن کە بە پێی توانا هەوڵ دەدات لەگەڵ ئیدارەی پارێزگا ئەو داواکاریانە جێبەجێ بکات.